بەڵێ سڵاوتان لێبێتن لە دوانیوەڕۆی ئەمڕۆوە ماوەی سێ کاتژمێر دەبێتن ئاگر لە زبڵخانەی سۆران کەوتۆتەوە ئاگرێکی گەورەیە دووکەڵێکی زۆر بەسەر شاری سۆران و ڕەواندوز لە ئێستادا بڵاو بۆتەوە هاوڵاتیان بەهۆی ئەم دووکەڵەوە زۆر نارحەت بوون بە تایبەتی لە دوانیوەڕۆ کە کاتی پشوو و خەوتنی هاوڵاتیانە ئاگر لەم زبڵخانەیە کەوتۆتەوە و دووکەڵێکی زۆری بەسەر ناوچەکەدا بڵاو کردۆتەوە تاوەکو ئێستا ئاگرەکە لەلایەن بەرگری شارستانیەوە کۆنترۆل نەکراوە گەرچی تیمەکانی بەڕێوەبەرایەتی بەرگری شارستانی تەواوی تیمەکان لێرەن سەرقاڵی کۆنترۆڵکردنی ئاگرەکەن وەکە بینن ئاگرەکە و دووکەڵەکە زۆر چڕە و هەوایەکی بەهێزیش دێتن بۆیە هەر ئەمە وای کردووە کە کۆنترۆلکردنی ئاگرەکە سەخت بێتن و هەروەها هۆکاری سەرەکیشەوەی کەوا زبڵێکی زۆر لەسەر یەک کەڵەکە بووە چەندین ساڵە ئەم زبڵە دەهێنرێ لێرە کۆ ئەکرێتەوە و ژێرخاکە ئەکرێتن و پاشماوەیەکی زۆری لێیە ناوە ناوەشە بینی دەنگی تەقینەوەی بچووک ئەبیسترێتن کە دیارە بەشێک لەو سپڕا و ئەو جۆرە بابەتانەن کە لە نێو زبڵ و خاشاکەدان ناوە ناوە تەقنەوە دیارە ئاگر دەوروبەری زبڵخانە کەش بەشێک لەو گردانەی ناوچەکە گرتۆتیەوە ئاگر نزیک بەنزینخانەی بەنزینخانەیەک لە زبڵخانەکەەوە نزیکە دیارە ئاگر نزیکی ئەوێش بۆ بەڵام تیمەکانی بەرگری شارستانی توانیان بە ماوەکی زوو ئەوێ کۆنترۆل بکەن بەڵام تاوەکو ئێستا ئاگرەکە بەردەوامی هەیە و کۆنترۆڵکردنی زەحمەتە، بەرگری شارستانی سۆران ئاماژەیان بەوەدا چەندین کاژمێری ئەوێ بەڵکو کۆنترۆڵکردنی زۆر زەحمەت و سەختە بەهۆی ئەو زبڵە زۆرەی کەوا لەسەر یەک کەڵەکە بووە و جۆرەها مەوادی تێدا هەر ئەمەش وا ئەکا کە کۆنترۆڵکردنی زەحمەت بێتن. زبڵ خانەی سۆران زبڵی تەواوی سنووری ئیدارەی سۆران دەهێنرێتە ئێرە ڕۆژانە لێی کۆ ئەکرێتەوە بۆتە گرفتێکی گەورە لە سنووری ئیدارەی سۆران بە سەرجەم قەزا و ناحیەکانی ناوچەکەوە لە ئێستادا قەزاکانی ناوچەکە گرفتی فڕێدانی زبڵ و خاشاکیان هەیە تاوەکو ئێستا ئیدارەی ناوچەکەوە حکوومەت هەرێم نەیتوانیوە چارەسەری فڕێدانی زبڵ و خاشاک لە ناوچەکە بکە کارگەی ڕیسایکلین دابنرێ بۆ ئەوەی ئەم جۆرە حاڵەتانە دووبارە نەبنەوە و هاوڵاتیان تووشی نارحەتی و ناخۆشی نەبن بەهۆی زبڵ و خاشاکەوە. کۆی گشتی زبڵ و خاشاکی ئەو سنوورە 443 تۆنە لە ڕۆژێکدا کە ئەمەش ڕێژەیەکی زۆرە زۆربەی هەرە زۆری ئەو زبڵ و خاشاکەش دەهێنرێتە ئێرە و لێرە کۆئەکرێتەوە ئەو زانیاریان دەستێمە کەوتون گومانی ئەوە هەیە کە ئاگرەکە بە دەستی ئەنقەست لە زبڵخانەکە بەردرابێتن بە گشتی وەک ئاماژەمان پێدا سێ کاژمێر ئەبێتن ئاگر لە زبڵخانەی سۆران کەوتۆتەوە و تاوەکو ئێستا بەردەوامی هەیە و کۆنترۆڵکردنی ئاگرەکە زۆر زەحمەتە و تەواوی سنووری ئیدارەی سۆران تەواوی شاری سۆران و قەزای ڕەواندز دووکەڵەکە دایپۆشیوە و هاوڵاتیانی تووشی ناڕحەتی کردووە. بەڵم نەگەڕێمەوە لایەوە.